ڕوئەکەمە پیاوە بەتەمەنەکان و پێیان ئەڵێم پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم لە حەدیثێکی صحیحا ئەفەرمێ اعذر اللە تعالی الی امرئ اخر اجله حتی بلغ ستین سنە ئەفەرمێ هیچ عوزری نامێنێ کەسێک لە لای خوا کە خوای تەعالا تەمەنی یەڵابێ تا 60 ساڵی تێپەڕ کردبێ، هیچ عوزرێکی نامێنێ ئیتر تەواو هیچ عوزرێکت نامێنێ و هیچ عوزرێکت نەماوە. پیاو چاکان کاتێ تەمەنیان بەرەو گەورەیی بچوایێ تیایانە هەبوو لە 40 بەسەرۆ بوایە ئیتر لێ ئەبڕا بۆ تاعەت و بۆ چاکەکاری. ئیتر ئەهاتە خۆیا خۆ پێشتریش هەر پیاو چاک بوو هەر خۆی دوور ئەگرت بەس ئەمجا عیباداتی زیاد ئەکرد هەوڵی ئەدا ئیتر ئەوەی ئەوەنەی بۆ دونیا ئەیکا دە ئەوەنە زیاتر بۆ قیامەت بیکا و هەوڵی ئەدا. ئەوەتا ئەعمەش یەکێک بووە لە پیاو چاکان کاتێک لە ئەگاتە سەرە مەرگی کچەکانی بە دیاریا ئەگرین و فرمێسک بە چاویانە دێتە خوارەوە ئەویش ئەفەرمێ کچەکانم مەگرین فواللە ما فاتتنی تکبیرە الاحرام مع الامام منذ ستین سنە وەڵاهی کچەکانم 60 دانە ساڵە اللە اکبری یەکەمی اللە اکبری دەستپێکردنی نوێژم نەیەڵاوە لەدەست بچێ. سەیرکەن برا بەڕێزەکانم ئەوە سەعیدی کوڕی مسەیەبە ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ واللە ما أذن المؤذن منذ أربعين سنة إلا وأنا في المسجد. هیچ بانگدەر یەعنی هیچ کاتێ 40 دانە ساڵە کە بانگدەر بانگێدا ئیلا من لە مزگەوتا بووم. ئەمانە هەوڵیان ئەدا ئاوا بکەن، کاتی ئەبو یوسفی عالمی گەورە وەفاتی کرد لە سەرەمەرگا بوو، فەرمووی خوایە گیان اللهم انک تعلم انی لم اطأ فرجا حراما قط ولم آکل درهما حراما قط، خوایە گیان خۆت شایەتی ئاخر قسەی من ئەمەیە، یاڕەبی خۆت شایەتی لە ژیانما، بە نەخوێنی حەرامم نەکردۆتەوە و لە ژیانما درهەمێکی حەرامم نەخواردووە. ئە بەو شێوە ئەوانە گەیشتنەوە لای خوای تەعالا. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.